دنانی بخشیه زیاتر لە 280 ورزشکاری دیارینی سنورەکە ورزشکارە دیارینەکانی کەرکووکیش پشتیوانی خۆیان بۆ لیستی 266 و کاندیدەکانی دووپات کردەوە هەر لەو چوارچێوەیەدا چین و توێژە جیاجیەکانی شارەکە بەردەوامن لە دووپاتکردنەوەی پەیمانی دەسۆزی بۆ یەکێتی و پشتیوانیکردنی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی لقی کەرکووکی کەماندامانی کوردستانیش باوکاری کۆمەڵەی ڕۆژ و بۆ پاڵپشتی لە لیستی 266 یەکێتی لە شاری چەمچەماڵەوە بەپێ بەرەو شاری کەرکووک بەڕێکەوتن و لە کاتی گەیشتنیان بە شاری کەرکووک لەلایەن چەند کاندیدێکەوە پێشوازیان لێکرا ئەوەڵی شەهید سیروان تاڵەبانی و بە ئامادەبوونی دکتۆر نەجمەدین کەریم سەرۆکی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و دلێر عەبدولقادر و ڕێبوار تەها کاندیدانی لیستی 266 میحوەری دوو ئیمام قاسم قەڵات و ڕێسلێنانی بەخشێ زیاتر لە 280 وەرزشکاری دیارینی سنوورەکە ئەویش لە پێناو بەرەو پێشبردن و بەرز ڕاگرتنی بواری وەرزش لە شارەکەدا لای خۆشیانەوە وەرزشکارە دیارینەکان هیوایان خواست لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان سەرکەوتنێکی گەورە تۆمار بکات و دووپاتیشان کردەوە کە دەنگی ئەوان تەنها بۆ لیستەکەی مامی گەورەمان دەبێت با سەرپەرشتی لیژنەی تیپەمیلەکانی کەرکووک کۆتایی هات بە خولی پارێزگای کەرکووک ئەو خولەش بۆ پاڵپشتی لیستی 266 و سەرۆکی لیستەکە دکتۆر نەجمەدین کەریم ساز کرابوو لە یاری کۆتاییشدا هەردوو تیپی شەهیدان و نجوم ئیخوان ڕووبەڕووی یەک بوونەوە پاش یاریەکی خێرا و بەهێز سەرنجام یاریەکە بە گۆڵێکی بێوەڵام بە سوودی شەهیدان کۆتایی هات و نازناوی خولەکەیان بەرز کردەوە لە کۆتاییشدا خەڵات و دیاری تایبەتی پارێزگاری کەرکووک پێشکەش بە تیپ و یاریزانەکان کرا هەر لە درێژێ و کاروچالاکانەی کە بۆ پاڵپشتی لیستی 266 و کاندیدەکانی ئەنجام دەدرێت لە یاریگای پێنج یاریزانی پەنجا عەلی کۆتایی هات با خولیەکی پێنج یاریزانی کە بۆ دە تیپی میلی سنوورەکە و بۆ پاڵپشتی شوانداودی کاندیدی ژمارە 9 ڕێک خرابوو یاری کۆتایی خولەکەش لە نێوان هەردوو تیپی ئاگرین و ڕەمەزاندا بوو براوە یاریەکەش تیپی ئاگرین بوو لە کۆتاییشدا خەڵات و دیاری شوانداودی پێشکەش بە تیپ و یاریزانەکان کران هاوشێوەی سەرجەم چین و توێژەکانی دیکەی شاری کەرکووک لقی کەرکووکی کەماندامانی کوردستان بە هاوکاری کۆمەڵەی ڕۆژ وەک پاڵپشتیەک بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی لە شارۆچکەی چەمچەماڵەوە بەپێ بەرەو شاری کەرکووک بەڕێکەوتن لەوێشدا لەلایەن بەشی وەرشی میحوەری دوو ئیمام قاسم و هەر یەکە لە کاندیدانی لیستی 266 دکتۆر محەممەد شوانی و ئاڤێ ساشێخ محەممەدەوە پێشوازیان لێکرا لای خۆیانەوە خەون پێداویستیە تایبەتیەکان پاڵپشتی خوان بۆ لیستە سەوزەکەی یەکێتی دووپات کرد و ڕایانگەیاند لە ڕابردوودا یەکێتی نیشتیمانی کوردستان و جەنابی مام جەلال بەردەوام خەمخۆری خاوەن پێداویستی تایبەتەکان بوونە لە ڕۆژی دەنگدانیشدا دەنگیان تەنها بۆ لیستی 266 و کاندیدەکانی دەبێت هەر لە درێژەی بانگەشەی هەڵبژاردنەکاندا لە گوندی تۆبزاوە بە سەرپەرشتی ڕێکخراوی ئازادی لاوانی کوردستان کۆتایی هات بە خولێکی بالا کە بۆ 9 تیپی ئەو سنوورە ڕێکخرابوو لای خۆیانەوە گەنجان و وەرزشکارانی ئەو گوندە پشتیوانی خۆیان بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان ڕاگەیاند و بەڵێنی خۆیان دووپات کردەوە کەوا دەنگی ئەوان بۆ بەڕێز دکتۆر نەجمەدین کەریم دەبێت چونکە ئەو ساڕێژکەری برینەکانی کەرکووکە لەلایەکی ترەوە لە گەڕەکی کوردستان بە سەرپەرشتی ڕێکخراوی ئازادی لاوانی کوردستان کۆتایی هات بە خولێکی تۆپی سەرمێز کە بۆ 36 یاریزانی ئەو سنوورە ڕێکخرابوو لەو خولەدا کە بە ئامادەبوونی دلێر عەبدولقادر کاندیدی ژمارە 5 لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان ئەنجام درا چێبڕکێیەکی زۆر لە نێوان بەشداربووەکان بەدی دەکرا لە کۆتاییشدا خەڵات و بڕوانامە بەسەر وەرزشکارانی بەشداربوو دابەشکرا لای خۆیانەوە وەرزشکارانی ئەو سنوورە سوپاس و پێزانینی خۆیان دەربڕی و پاڵپشتی خۆیان بۆ لیستە سەوزەکەی یەکێتی نیشتیمانی کوردستان دووپات کردەوە ئاکۆ سەرکەوت کەناڵی ئاسمانی کەرکووک